سلاطة نبت بس كاتي هاتوا كمي بس دي تايم بكين طبعا ديت ان تايم بابتي تشيزور جرينجا و هيز داتا بيس سكني لا مايكروسوفت اكسل لان حتى لا بروجرام كانتر حقلي ديت تايم تيانا بيت لبر جرينجا و بابتا اي كانت سن بشيك نك بشيك كان لدوا يكشرني لدوا يكبيا لبر تايم ديت لقال فاشن كان ترجبه كارديت بون منائمه کوکراوی دی تو تایم مانیا لیک درکردن مانیا وات کم کرنویان بو با پیوستن زانی لا باب تیم رو من تنها پیناسکانی دی تو تایم بیه چون سال ورگرین چون منگ کن ورگرین هر وار روز رو کار جمیر کن و چون که آن کن و لیک شمینا بو یا هر وقت پیشتر باسم کدوا ابی نمونه یک من هبیل سر و نمونه بروین بوی بابت که زیادتر آسان بیل لاتن و زیادتر و سریعتر تیب گن دی تو تایم اطوانین ایما بدز بنوسین بون منا من اطوان بدز بنوسم یکی 2020 شوی درخستنی تایم که اول سیتینگ یا اطوان برانو سر سیتینگ لستی نظام اگداتن و بون منا نظام امریچی یکم زر مانگا که امزر روژه که امزر ساله و نظام انگلیزی و ایمش لسر وارن که روش منگ انز سال دید و هی تایمی تیایا ساعتکانی تیایا ای ایمو پی ایمی تیایا ایتر شوی زوره بلام من لام ویدیو لیت تنها بشوی چی برقم نسیما روش منگ سال تو دی وات برواری امرو برواری امرو نسینی نایوی ایم داتا بیسک منه امانه هم روش خوی بیگوره نک من هم روش دانشم روز جمعه و سال کب گرم، بلکه خوی اگوره. اولش تون، الان یک سنه. Today، کلی تاب داغده. یک سر کانه که داخلم. یعنی با کلی رای بینن. Today، یک سنه بعد. Today، کانه یکم و کانه که یک سر داخلم. آو تی نشانه ده، آو برواری امر نشانه ده. 26 پیانس 2020 هیچ چیتری لگل نیا، نه ساعتی لگلا، نه ایمو پیمی لگلا. که واتا ایعازی تودی، فانکشنی تودی، تنها برواری امرو بروژو بمانگو بسالم نشانه ده. ای باشه اگر من بموی همان بروار لگل کاتکشم نشانه ده، اوه فانکشنی کتر مانه پیلین فانکشنی ناو. الان یکسانه با ناو. کانی کم و کانه که داخلم این ترکم لحظه که این 26.5.2020 ساعت 13 و 32 قوات 1 و 32 پی ام قوات منیسته بسیار شیوه توانیم دیتم دست کهوه لیره به دست انوسم ستاردیم نسیوله برای بدایتی سالم نسیوله سر روژه دست بکه به دست نسیوما قوات توانیم حالا شتیاب کم بلام تودی حالی تیانه کری و نویش حالی تیانه کری بلکو بم دو فنکشن اطوانم تودی و نو حساب بکم اطوانم زور دستکاری تایم بکم بون مونه لیره من روش منگ سال ساعت دقه سانه شتیه بلام اما سانه کمان لاداوا هموی تیاه بیکوا من امید زیای کمو من داتا بیسی کمه امید سال بطنیا ایشم پیتی منگم بطنیا ایش پی هروا دیو هروا بابت کانی تر بله اما زور آسانه لیا مایکروسافت اکسل امشتا کات و اطوانیم ام ناوه پرسه پرسی بکم هر پرسه لشونی خوی دانیم بونمونه لیره من ام یه سال ورگرم الیم یک سنه با یر کانه اکموه الی لچوه وری اگری سیریال نمبر لچوه وری اگری من لمحقله وری اگرم الیم برو ساله کم بو بینا لمحقله لناو داخل الان تنها سال کم ببینه وقت ایستا به فانکشن یر کانه کم و لگل شونی سال کم کنو سیوا بابن داتای دیتا که کانه داخل این ترکم ایستا لناو او همو داتای تنها سال کی بوم هینا کواتا من سفیر بوم که چون تنها سال ور بگرم منف به همان شوا منگ الان یک سنه با منف لکم خانواری اگرم، الم خانواری اگرم، کوانا که داخم، این ترکم.
مانگی پیانس دی یکسانه با دی کانه کموا همان خانه کانه که داخم انت 26 پیانزی 2020 کواته من توانیم سال لیره پرسه پرسه رو بگیرم وکو سال وکو مانگ وکو روش ساعت لیره ساعت 13:34 دقیقه قلیم یک سنه با اول کانه کموا خانه سی پیانز دایخم انترکم ساعت 13 بله کواته یکی دوانی اورو منت همان خانه تمام توتال خانه تو رو بگیری بلا منم خانم حال بجردو ببرند سی پیانس خانه که داخل سی پیانس دقا ساعت 13 و سی پیانس دقا طبعا سیکنده کلیر ده نسیه بلا ما اطوانیم بیانینه و اما خانه این ترکه کوات هم نیست اطوانیم ام داتای دی تو تایمه که کلم خانه همه لسی فایف پرسه پرسی بکم و استفاده دکم طبعا استفاده زوری تیه و انشالله لی ویدیو کانی ده هاتو ده بس یکن یک بیه کسون استفاده لم سال و منگو روز و ساعت کم بتنیه تعامل لگل روزو هفته و مانگو سالو کاتا کم کم مایکروسافت اکسل زور فنکشنی آماده کردو که چون بتوان من استفاده لو بابته بکم بونمونه من امرو لتنمین روز هفتم اما هفته لیکشم دست بیکم امرو سیشم کواتا من چون بزانم سیشم تنمین روز لهفته اگر روز یعنی هفته لا اما یکشم دست بیکم کواتا امرو سیمین روز هفته اگل شما دست بیب که امرو چارم روش هفته یا ایتر اعتماده که تسر اولاتانه که لیت سو روش هفته هم دست بیب که بولمونه ایسه ملیره لیه شما دست بیب که که واتا ویگ دی فانکشنی ویگ دی چیم نشانه ده من ایسه لتنمین روشی هفتم چون اطوانم ام دات هور بگیرم با فانکشنی ویگ دی الان یکسانه با ویگ دی لیرا پشوی خانه کاتا کامل بجان بابلین دیتر که ابینم دو دوائی لمن هیا یکم زن خانه که اوه پش ویگ دی کوانم کدو او خانه او کمه داتا که لیور گرم که فاری زنستم استاد سیم دی دوائی که علیه تو لست سیم نظامه کروی لست سیمی چی هفته اروی ایا یکشم یکم روژه ایا دوشم یکم روژه اما ایتر ما زوری تیه تو توانی یک بیک سیری بکیو بزانه چونه گونزیه طبعا لی ایما جماره یک هوا ایما یکشم دست بیکا بو ایمنش جماره یک هلا بجیرم و کوانه که داخم این ترکم ایستا هر اوکو باسم کریم رو سیه شما کواتا یکشم دوشم سیه شم سیم روژی هفته یا کواتا تو اگر بی تو ایما نظامی شمش مانه بی شما دوام بی لیره من دانه تر هلا بجیرم الی را دانه تر لب جرم همه روش کنی تیا اما ساتر دی تیا سان دی تیا همه روش کنی تیا بلا مسته اما یک شم یکم روشی هفته که با توا نشانده استم الی سیم روشی هفته نیتورک دی نیتورک دی یعنی چی صافی روش کنی ایش تو اتوانی بزنی که حسن وانه با محاسب و بوانه ذاتی و شد افان زور استفاده لبکن تو لم هفته یا لم مانگا یا لم ساله یا لبدایتی سال تاکو امرو تو چند روش فعلی ایشت کردوا طبعا لناو دو کوانه بی اوی هولیده کن حساب که تو اتوانی حساب که استوکوی بینی بلا منیسته اشتوه حساب کم لبروی من نازم چند روش دوامان کردوا نازم هولیده کن یعنی عطلا کن من کیو کیبوا
بەڵام وەکو سافی کە جمعما و شەمە بکاتە هۆلیدەی ئستێرە حسابەکەین کەواتە نێتوەک دەی حسابکردنی ئەو ڕۆژانەیە کە تۆ فعلیە نەچیتە دەوام بیتەوە بۆ کۆمپانیایان بۆ داری حکومی هەمووی بەکاردێ ئەڵی نێکسانە بە نێتوەک دەیس توانەیە کاتەوە لێرە سێش داواکە یەکەمیان ئەلێ ستار دەیت ئەتەوێت لە سو ڕۆژێکەوە من بۆت حیساب کەم ژمانە ڕۆژەکان کە تو داوامی فعلیت کردووە تەما ستار دەیت چییە یعنی یەکەم ڕۆژی ساڵ ئیتر تو بەکەیف خۆت تاتوانی مانکەی ڕابردوو ١٩ پار پێرار بەڵام من لە یەکێکی ٢٠٢٠ حسابەکەم ئەڵێم ئەم داتەیە بابێتە ستار دەیت واتە لەو ڕۆژە کە حساب بکرێ فارێزاڵی ئێن دەیت لەکەی هەتەکەی بۆ تاوکەم ئەڵێم بەرواری ئەمڕۆ ٢٦٥ ئەو بەرواری ئەمڕۆ لێرە فارزە هەیە ئەڵێ ئەی عوتڵەکان تەمان من وەکو پێم وتم من نازانم چ ڕۆژێک داوام نەبووەیان لەبەرەو کۆرۆنا و شتوایتر ئێمە زۆر کاتێکی زۆر لە ماڵ بووین بۆیە ئەم بابەتە لابم لە پاش ستار دێت و ئێن دەیت کەوانەکە داخەم ئینتەرەکەم ئیستا پێم ئەڵێ بە یەکشەمەوە تا پێنجشەم لە یەکی یەک تا ٢٦٥ ١٠٥ ڕۆژ داوامی فعلی هەبووە کەواتە بواسطەی ئەوی ئازە من ئەتوانم بزانم دەستگایەکەم یان کۆمپانیەکەم یانش لە دائیرەکەم چەند ڕۆژ داوام کراوە ئێرە بابەتێتر هەیە لاست ئۆف مانت بۆی بزانم ئەخ ڕۆژی ئەو مانگە چەنی چەند ئەبێ لەبەرەوەی ئێمە ئەزانین مانگێ لە ٢٨ تاوابێ هەیە لە ٢٩ تاوابێ هەیە لە ٣٠ تاوابێ هەیە لە ٣١ تاوابێ بۆیە بۆ هیچ هەڵێ نەکەین لە لەو داتایە لێرە لاست ئۆف مانت لەم حەقلە دەیستە حسابەکەین کێمە چۆن بتوانین نیهاتی ئەو مانگە بۆ منە مانگی ٥ کە چەند ڕۆژە ئەو شەڵەم یەکسانە بە ئێند ئۆف مانت ئی ئۆ مانتەکان سم کەوانەی یەکەمەوە ئەلێ لەسەر کام خانە ئێمە لەسەر ئەو خانە هەڵبژێرین لێرە پاشەوەی ستار دەیتە کەمانە چی لە چ تاریخێک بۆمانە حسابکە فارزە داوای مانتەکە یعنی ئەتەوێ بزانی نیهایەتی کام مانگ بۆن منە ئەگەر مانگی ٥ بێ ئەوە من سفرەی دانم لەبەرە من ئیستا لەوە ناو مانگەم ئەگەر مانگی ١٠ بێ مانگی ٦ ئەوە ژمارە ١ دانم یعنی مانگێکی تر ئەگەر مانگی ٧ بێ ٢ داگرم ئەگەر مانگی ٤ بوو ئەڵێم ناقص ١ ببرە ناقص ١ کەواتە مانگێ بەرەو دوو ئابڕۆ بۆم حساب کرد کە مانگی ٤ نیهاتەکەی چەند بووە بەڵام ئیستا من لەبەرەوەی لە مانگی ٥م کەواتە ٠ دانێم کەوانەکە داخەم ئینتەرێکەم پێم ئەڵێ مانگی ٥ ساڵی ٢٠٢٠ ٣١ پێنجە ٣١ پێنج کەواتە ئەم مانگە ٣١ ڕۆژە ئەگەر مێ مانگی ٤ مانگی ڕابردوو وەکو وتم لێرە لە جاتی ئەو سەفرانسین ناقص ١ سالب ١ ئینتەرێکەم پێم ئەڵێ ٣٤ کەواتە مانگی ٤ ٣ ڕۆژ بوو هێنمەوە سەر ٠ەکە بۆی حسابی مانگی ٥م بۆ بکات ساوکو ئەوەی بێکەوە باسمان کرد کە چۆن لێرە من ساڵ لەگەڵ مانگ و ڕۆژ لەگەڵ کاتەکان چۆن پارچە پارچە وەرم گرت لە تودەییان لە خانەی ناو بەڵام ئێستا بابزانین یان فێربین چۆن کۆیان بکەمەوە بۆ نمونە ئەگەر من لە ئەکسەڵە سێ کۆڵۆمم بوو یەکیان ساڵی تیا بوو یەکیان مانگی تیا بوو یەکیان ڕۆژی تیا بوو چۆن بتوانم ئەمانە لە یەک خانەدا کۆی کەمەوە بیکەمە خانەی دەیت ساڵ مانگ دەی ئەگەر پارچە چۆن کۆی کەمەوە هەروەها سەعات و بەدەقە و بەسانێت چۆن بتوانم لە تایم کۆی کەمەوە لێرە ئەم خاسیەتە شێ فانکشنێک مانە فانکشنی دەیت کە دەیتەکەم بۆ کۆکاتەوە بابزانین چۆن ئەکرێ ئەڵێ نێکسانە بە دەیت لێرە پرسیارم لێکە ئەلێ ساڵەکە لە چۆ وەرگرم ساڵەکە لێرە وەرگرە فارزە ئەی مانتەکە لە چۆ وەرگرم ئەمەش مانتەکەیە فارزە دەی ئەمە دەی کەوانەکە داخەم ئینتەرەکەم کەواتە
داتاکەی ساڵ مانگ ڕۆژ هەموو لێرە کوێ کردەوە. هەمان ئیش لەگەڵ تایم ئەەکەم، هەمان ئیش من کاتژمێرەکە لەگەڵ خولەکەەکان لەگەڵ سانیەکان هەمووی پێکەوە کۆکەمەوە لە ناو خانەی تایم. ئەوش چۆن ئەلەم یەکسانە بە تایم کوانەیەکەمەوە لێرە ئەل ساعتەکان لەکوێیە؟ کلیکە لێرە کەمەوە ساعتەکەیە فاریزە کلیکە لە سەخانەی خولەکەەکانەکەم فاریزە کلیکە لە سەخانەی سانیەکانەکەم کەوانەکە داخەم و ئینتەرەکەم. کەواتە من ئەمڕۆچی فێر بووم کە چۆن ئەتوانم تعام لەگەڵ دیت و تایم کەم، ئەتوان بەدەست بینوسم، ئەتوانم بەرواری ئەمڕۆوەەر بگرم ئۆتۆماتیکی و هەم ڕۆژ خۆی بگۆڕێ، هەروها ناو سانیە بەسانێ بگۆڕێ و هەروە فێر بووم چۆن دیت و تایم پارچە پارچیان ئەەکەمەوە و دووبارە کویان ئەەکەمەوە. هەروها فێر بووم کە بزانم من لە چەندمین ڕۆژی هەفتەکەم لە ویکدەی هەروها سافی ڕۆژەکانی ئیش کە من چەند ڕۆژی شم کردووە ڕۆژە عوتڵەکانی لێ دەرەکات و دوایین شت کە فێر بووین بزانم ئەو مانگەیان مانگەکانی ڕابردوویان ئەو مانگانی کە دێ نیاتی مانگەکان چەندی چەنە. هیوادارم بە سوتان بێ و ئینشاءاڵا لە ڤیدیۆیەکی تازەدا یەکتر بینینەوە. زۆر سوپاس.